تەوەری سێمی بەرنامەکەمان. لەگەڵ ئەوی زانکۆکان ڕۆڵی گرنگیان هەیە لە بواری توێژینەوەی زانستی و پەرەپێدانی ئەو بوارانەی کە دەبنە هۆکاری پێشخستنی سێکتەرەکانی نێو کۆمەڵگە، بەڵام لەگەڵ ئەوەشا دەستەبەرکردنی دەستی کار لەلایەن زانکۆکانەوە گرنگیەکی زۆری هەیە بۆ پێگەیاندنی کەسێکی لێهاتوو ئەکادیمی بۆ بازاڕی کارکردن. لەم تەوەرەی بەرنامەکە باس لە ڕۆڵی زانکۆکان ئەکەین لەم بوارەیە بە میوانداری دکتۆر ئەحمەد حەمە غەریب، بەڕێوبەری پەیوەندیەکانی دەرەوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی. دکتۆر ئەحمەد بەخێرهاتی، سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر. زۆر سپاس بۆ بەڕێزتان بۆ ئەم دەرفەتەی کە بۆتان ڕەخساندین. پرسیارەکە لێرەوە دەست پێ بکەم. زانکۆکان و ناوەندە ئەکادیمیەکان تا چەند توانیویانە خوێندکار بە شێوەیەک پێ بگەیەنن بە پێی و پێویستی کە لە بازاڕ هەیە، بازاڕ پێویستیەتی خوێندکار پێ بگەیەنرێت؟ لە ڕاستیا ئەوەی کە زمانی ئینگلیزی ئەڵێ gap، واتە بۆشایەک هەیە لە نێوانی پێداویستی بازاڕ و زانکۆکانە، ئەمە بەدی ئەکرێت و دەلیلی ئەوەی کە دەرچوویەکی زۆری زانکۆکان هەیە کە دوای تەواوکردنی پرۆسەی خوێندن هەلی کاریان بۆ ناڕەخسێ. زۆر جار ئەو پرسیارەش لە زانکۆکان ئەکرێ ئەبێ زانکۆکان هەلی کار بۆ خوێندکارەکان بڕەخسێنن، ئەمە تا ڕادەیەکی زۆر کەم ئەرکەکە ئەکەوێتە سەر شانی زانکۆکان کە هەلی کار بڕەخسێنن. ئەوەی کە پێویستە زانکۆکان پێویستەکا بەو ئاراستەیە خوێندکار پێبگەیەنن و گرنگی بەو بوارانە بدەن و بە شێوازێک کە بەپێی پێداویستیەکانی بازاڕە. لە ڕاستیدا بازاڕ بۆ خۆی لە هەلومەرجێکی زۆر خراپایە. ئەوەی کە بدی ئەکرێت لە بازاڕا هەر وەکو شمەک و کاڵاکان کە گەر دەستیان بۆ بەرین ئەبینین لە سەرووی 80% ئەم شمەکانە لە دەرەوە هاوردە ئەکرێن. پێشتر عێراق با بڵێین کە کوردستان لە چوارچێوەی عێراقا بەشێکی زۆر زۆری لەو شمەکانە کە بە تایبەتی لە بواری خواردنە و لە بواری جلوبەرگە تەنانەت هەندێک لە پیشەسازیە ئەلکترۆنیەکان تەنانەت گەشتبووە ئاستی کۆکردنەوەی کە پێوترێ تەجمیعی سەیارە زۆری ئەمانە لە عێراقا ئەکران و ئەمانەشە دەستێکی کاری زۆری پێویست بوو کە لە ناوخۆی عێراقا پشتی پێ ئەبەسترا. ئێستا بەشێکی زۆری ئەمانە لە دەرەوە هاوردە ئەکرێن و لە هەمان کاتا کرێکاریش لە دەرەوە هاوردە ئەکرێت. ئێستاکە بە ڕاستەکەی سەرلێشاوییەک لە نێوانی هەردووکیا هەیە. چونکە بۆچی ئێستا بازاڕ زۆر بە شێوازێکی خێرا خۆی ئەگۆڕێت و زانکۆکان پێویستەکا بەو ئاراستەیە خۆیان بگۆڕن. ئەوەی کە بازاڕ ئەگۆڕێ کەسێکە کە ناوی بازرگانە، کە کەسێکە خاوەنکارە. خاوەنکار لە پێناوی بەرژەوەندی و قازانجە بە ئاسانتر ئەتوانێ دەست بۆ ئەمە بەرێ. بەڵام زانکۆکان وابەستەن بە کۆمەڵێ ڕێنمایی و ستراتیژی و پلانی وەزارەتی خوێندنی باڵا و حکوومەتەوە. بۆیە پرۆسەی خۆگۆڕاندن ئەکرێ بڵێم لە بازاڕا زۆر خێراترە بە بەراورد لەگەڵ زانکۆکانا. ئەگەرچی زانکۆکان ئەکرێت زانکۆیەک لەگەڵ زانکۆیەکا هەندێک جیاوازی هەبێت یانی بەشێک بۆ نمونە زانکۆ تایبەتەکان بە حوکمی ئەوەی کە خوێندکار بە ئارەزوومەندانە تەقدیمەکا لەو زانکۆانە بخوێنن ئەکرێ بڵێین زانکۆ تایبەتەکان بە پێی خواستی کۆمەڵگا بونیاد نراوە ئەو بەشانە حزوریان هەیە کە خواستیان لەسەرە بەڵام ئەمە بەشێکی پرۆسەکەیە پێویست ئەکات ئەو بەشانە گرنگیان پێ بدرێ کە فعلەن پێویستە بازاڕ پڕ بکاتەوە کە ئەمە لە ڕاستیا تاوەکو ئاماژەکان ڕێژەی بێکاری هەروەها دەرچووی زانکۆکان کە ببینین بوار و چانسی کارکردنیان کەمترە ئەکرێ بڵێین ئەو بۆشایی کە لە نێوانی بازاڕ و زانکۆی زانکۆکانە هەیە بە دی ئەکرێ بە شێوازێکی تەواوەتی. ڕەنگە ڕێگا زۆر هەبن بۆ چارەسەرکردنی ئەمانە. ئێمە لە دیداری زانکۆ بازاڕی کار کە لە زانکۆی گەشەپێدانی مرۆیی بەسترا، بە ئامادەبوونی چەند بەڕێزانێک لە وەکالەتی و ئەو وەزیرانەی کە پەیوەندییان ڕاستەوخۆیان هەیە بە بازاڕەوە تا ڕادەیەکی زۆر کۆمەڵە تەرح کران، بەڵام ئەم تەرحانە ئیتر ئەکرێ لە بواری جێبەجێکردنا چۆن جێبەجێ ئەکرێ بەڕاستی ئەمانە تەحەدیاتێکی زۆری هەیە. ئێستە وڵاتەکان پێویستیان بە چییە؟ دیراسەکردنی مقەومات، واتە تۆ ئەکرێت گرنگی بە چ جۆرە پیشەسازییەک بەی، هەر ئەوە نییە تەنها بەس بۆ پێداویستییەکانی خەڵک، بیر لەوە بکەیتەوە چونکە تۆ لە ململانێی لەگەڵ بازاڕی جیهانییە، وڵاتانی دەوروبەر ئەمانە هەمان کاڵا بەرهەم ئێنن، بازرگان دەستکراوەیە لەوەی کە ئەم کاڵانە بکڕن. لە ڕاستیا بێ بیر لەوە بکەیتەوە تۆ گرنگی بە بوارێک بدەیت کە ئەو وڵاتانی کە بەلایەنی کەم کە تەنیشتی تۆن دراوسێی تۆن کەمتر گرنگی بەو بوارە بدەن تاوەکو بتوانی ئەمە دابین بکەیت. ئەمەشە چەند سیاسەتێک ئەبێت لەبەرچاو بگیرێت، یەکێک لەوانە پێویستە بۆ نمونە باج بخرێتە سەر گومرگ بخرێتە سەر ئەو کاڵانەی کە لە دەرەوە هاوردە ئەکرێن لە پێناوی بژانەوەی ناوخۆیە هەروەها کارگە و کارگەکان ئەوانەی کە بەرهەم ئێنن پێویستەکە دەعم بکرێن بە پێی هەلومەرج و کاتی جیاواز. ئەمانەشە هەنێ هۆکارن کە پێویستە کاتێ یانی حکومەت ستراتیجێکی وازحی هەبێ بەوەی کە بیر لەوە بکرێتەوە بەشێکی زۆر لەو بەرهەمانە لە ناوخۆ بەرهەم بێنرێ کە ئەمانە بەرهەم هێنران وردە وردە زانکۆکان ئەتوانن بەشێک لە دەرچوەکانیان ئاراستەی ئەو شوێنانە بکەن ئەمە بەشێکە لە چارەسەر چارەسەرێکی کە لە ڕاستیە عێراق بۆ خۆی یان هەرێمی کوردستان کە لە تەمەنی من کە بیرمە سەروی 150 دەرچووی. ناوەندی، سێی ناوەندی کە ئەکاتە قۆناغی نۆ، سەتا پەنجای زیاتر بەرەو ئامادەییە پیشەیەکان ئەڕۆشتن، ئامادەیی بازرگانی، ئامادەیی پیشەسازی، ئامادەیی تەمریز، ئەوەی کە لە بواری پزیشکی ئەوانە. بۆچی؟ چونکە ئێستا لە دنیا ئەمە هێشتاکە هەر بەردەوامی هەیە، چونکە بازاڕ پێویستی بە بەشێک لەم دەستەکارانەیە، مەرج نییە زانکۆ بخوێنن. ئێستا ئەمە نەماوە، هەمووی بەرەو زانکۆ ئەڕوا. دەرچووەکانی زانکۆ ناڕۆن ئەو جۆرە ئیشانە بکەن کە ئیشی کرێکارە، بەڵام ئەگەر بێت و ئامادەی پیشەیەکان هەبوون، ئەمانە شارەزان، ئەو توانستانەی کە پێویستە دەستی بخەن لەو ئامادە پیشەیانە دەستیان دەستی ئەخەن و لە هەمان کاتا ئەتوانن کاری پێ بکەن. بەڵام گەنجەکانی ئێمە بۆ خۆیان ئامادەی ئەوەیانە نییە بڕۆن بۆ ئامادەی پیشەیەکان. ئەگەر بێت و ئامادەی پیشەیەکان جارێکی کە گرنگیان پێ بدرێ و زیندوو بکرێنەوە. بۆچی؟ کەواتە پێت وایە گەنجی ئێستا زیاتر بۆ ئەوەندەی بۆ بڕوانامە ئەخوێنێت ئەوەندە بۆ پەیداکردنی هەلی کار ناخوێنێت؟ بە ڕادەیەکی زۆر بەڵێ، چونکە ئەکرێ بڵێن ڕێژەیەکی زۆر زۆر لەو خوێندکارە گەنجانەی کە کاتێک ئەچنە زانکۆکان ئەکرێ بڵێین 80% دڵنیان لەوەی کە دوای دەرچوون ئەگەری دامەزراندن ئەوە گە دامەزراندن لە کەرتی گشتیە بۆ خۆی هەر نەماوە لە ڕاستە بەڵام کە بیرکردنەوە تەنانەت لە کەرتی تایبەتیش لە ڕاستە زۆر کەمە چونکە هەلی کار لە کەرتی تایبەتە زۆر زۆر کەمە بۆیە لەبەر بێکاری ئەڵێ با ڕوو لە زانکۆ بکەم و زانکۆ بخوێنم ئەگەر دەرفەتێک گۆڕا ئەوە ئەو کاتە من ئەکرێت کار بەو خوێندە بکەم لە ڕاستیە ئەکرێ بڵێن ئەمە بژاردێکی عقلانەیە تا ئەم دقەیە بۆیە ئەگەر بێت و نەخوێن ئەی چی بکە خۆ کارێکی تر ناکا کاو پێ مەشغوڵ ببێ بۆیە ئەخوێنێ بەڵام گرنگ لەوەیە ئەم کەسانەی کە ئێمە وەبەرهێنان لە ژیانیان ئەکەین لە ماوەی چوار ساڵە، مەبەستم لە کۆی هەموو ئەو زانکۆانەی کە هەیە، من وەکو ئەکادیمیە لێرە قسەکەم نەک وەکو نوێنەری زانکۆی گەشەپێدانی مرۆیی، چونکە زانکۆی گەشەپێدانی مرۆیی وەکو وتم زانکۆیەکی تایبەتە و گرنگی بەو بوارانە داوە کە خواستی لەسەرە و تا ڕادەیەکی زۆر دەرچووەکانی بە بەراورد لەگەڵ زۆرێک لە زانکۆکانە هەلی کاریان باشتر بۆ ڕەخساوە بەپێی ئەو کارلێک و بەدواداچوونانەی کە هەمانە، بەڵام لە ئاستی کوردستانە بە شێوازێکی گشتی تەماشا بکەین بەڕاستی گەنجی ئێمە بە ڕادەیەکی زۆر زۆر بێ ئومێدە. لەبەر ئەوەی کە هەلی کاریان لە ڕاستیا بۆ نەڕەخساوە و ئاماژەکان بەرەو ئەوە ناڕۆن کە هەلی کار بۆیان بۆ بڕەخسێ. باشە کەواتە زانکۆکان تا چەندە گرنگە گرنگی بە کردنەوەی ئەو بەشانە بدەن کە لە داهاتوودا پێویستی بە دەستی کار دەبێت، پێویستی بەوە دەبێت کە خوێندکارەکان لە کاتێکا دەشکرێ ئەمە ئەرکی زانکۆ بێ پلانی دوورمەودای هەبێ؟ بەڵێ ئەمە بە دڵنیاییەوە، یانی ئێستا بۆ نموونە هەنێ پیشە دروست بووە با بڵێین بەر لە دە ساڵ 15 ساڵ پێش ئێستا پیشەی چاککردنی مۆبایل ڕەنگە هەر حزوری نەبووێ وان نییە؟ بەڵام ئێستاکە با بزانین لە کۆلێژی ئەندازیاریە بەشێکمان هەیە بە ناوی چاککردنی مۆبایلەوە، یانی ئەو بەشانە بکرێنەوە کە بازاڕ بە شێوەیەکی ڕاستەوخۆ پێویستیان پێیەتی. فعلا پێویستەکە زانکۆکان بەو ئاراستە خۆیان بگۆڕن. ئەکرێ بڵێین ئێستا بۆ نمونە بەشە پزیشکیەکان لەبەرئەوەی کە کادری پزیشکی هێشتاکە پشت بە ناوخۆ ئەبەستێت و پێداویستیەکی ڕاستەوخۆیە، زانکۆکان گرنگیان بەمانە داوە و دەرچوەکانیان هەلی کاریان زیاتر بۆ ڕەخساوە، ئەمەش بەداخەوە بەوەی هۆکارێکەوەی لەبەر ئەوەی کە سیستمی تەندروستی خزمەتگوزاری گشتی بۆ خۆی لە پاشەکشایە و لە بەرامبەرا نۆرینگە و عیادە و خەستەخانەی تایبەتەکان لە گەشەکردنایە و بۆیە ئەمانە پێویستیان بە دەستێکی کاری تازە هەیە کە دەرچووی بەشە پزیشکیەکانە بن ئەبینین زانکۆکان بە خێرا بە پێی ئەم پێداویستیانە خۆیان گۆڕیوە واتە هەلێکی کار وجودی هەیە زانکۆکان لەگەڵی ئەتوانن خۆیان بگۆڕن من ئەڵێم ئەگەر بێت و ئەو بوارانەی کە پێویستەکە گرنگیان پێ بدرێت لەناو بازاڕی کارە، حکومەت بە ستراتیژێک کار لەسەر ئەوە بکات زانکۆکان ئەتوانن بەو ئاراستەیە خۆیان بگۆڕن، بەڵام زانکۆ خۆی بگۆڕێ ئێشتا خۆشی بگۆڕێ هەلی کار نییە لە ڕاستیا یانی وەکو ئەڵێم ئێستا سەتا ئەکرێ بڵێین کەمتر لە 20 دەرچووی زانکۆ هەلی کاری بۆ بڕەخساوە. یانی کێشەکە لەوە نییە زانکۆ ئەو بەشانە بکاتەوە کە ئێستا بازاڕ پێویستێتی، کێشەکە لەوەیە کە بازاڕی کار پێویستەکە خۆی زیندوو بکاتەوە و سێکتەر و بوارەکانی فراوانتر بکا، پێویستی بە دەستی کاری زیاتر ببێ تاوەکو زانکۆ بەو ئاڕاستە خۆی بگۆڕێ لە ڕاستیا. ئەمە بەشێکی دی، بەشێکی کەش هەیە ئەبینین لە هەنێک لە سێکتەرەکانا پشت بە کارمەندی بیانی ئەبەسترێت، بۆ نموونە ئەندازیاری زۆر کارامە لە دەرەوە ئەهێنرێت لەلایەن کۆمپانیاکانەوە من نیشانەی ئەوەیە کە quality خوێندن لە ناوخۆی کوردستانە لە ڕاستیا لە ژێر پرسیارایە پێویستی بە چاکردن هەیە ئەمەش ئەگەڕێتەوە بۆ شێوازی سیستمی تەقلیدی خوێندن لە زانکۆکانی ئێمەیە هەنگاوێک نراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بە چەند هەنگاوێک هەنگاوی یەکەم تواناسازی کە بەشێک لە دەرچووەکانی هەناردەی نارد بۆ وڵاتانی دەرەوە تاوەکو بۆ پسپۆڕیانە بێنەوە ئەمە بەشێکە لە چارەسەرێکی جوزئی با بڵێین و لە هەمان کاتا پرۆسەی فێرکردن لەسەر. پرۆسەیەکی مۆدێرنە کە بە ناوی پێداگۆجیەوە. کێشەکە لەوایە ئەمانە دەرچووە تازەکان ئەوانەی کەوا تازە ئەبنە مامۆستای زانکۆ بەم فلتەرا تێ ئەپەڕن و ڕاهێنراوترن بە بەراورد لەگەڵ پێشووە، بەڵام ئێمە لەبیرمان نەچێ سەریح بم، ڕاستگۆ بم، ڕاشکاو بم، ڕێژەیەکی زۆر زۆری مامۆستامان هەیە بەس بە شێوازە کلاسیکیەکە ڕاهێنراوە، ئەم شێوازە کلاسیکیە لە ڕاستیە ناتوانێ خوێندکار بە شێوازێک پێبگەیەنێ بە پێی ئەو پێداویستیانەی بازاڕ هەیە. یانی ئەو بەشانەی کە هەمانە هێشتاکە هەنێ پێداویستی تری هەیە یانی گرنگیدان بە بوارە تیۆریەکە بە تەنها چۆنڵی کیفاەت نییە پێویستەکە ئەو بوارانەی کەوا توانستن پراکتیکن ئەمانە گرنگیان پێ بدرێت ئەمەشە چۆن ینی هەتا پرۆسەی فێرکردن خۆی گۆڕانکاریە بەسەرا بێت ئەو gap ەی کە لە سەرتاوە باسمان کرد و بۆشایی ئەمە دۆزرێتەوە بۆ نمونە لە وڵاتانی ئەوروپایە ڕەنگە بەڕێزتان بۆ نمونە خوێندنی پەیمانگا یان خود زانکۆتان خوێندبێت یان کەسوکارمان ئەوانەی کە لە دەوروبەرن من وەکو ئەکادیمیەک باسی یەکەم کە ساڵی کۆتایی لە زانکۆکانی دەرەوە لە دەرەوەی زانکۆکان ئەخوێنن ینی چۆن بۆ نمونە لە بەشی ڕاگەیاندنە کو نمونەیە باس کەم دەرچوەکان ئەبێ بنێرن بۆ کەناڵەکان لەوێ ساڵی کۆتایی لەوێ پراکتیک لە بەردەستی کارمەندەکانی بەڕێزتانە ئەوەی کە لە ژووری هەواڵە لە لە پەیامنێرانە، ئامادەسازییە، پەیوەندییە گشتییەکانە، producer ە، هەموو ئەمانە دێن کارەکەن، ڕاهێنراو ئەبن لە کۆتاییە و کۆمپانیاکان با بڵێین دەزگایەکی ڕاگەیاندنیش وەکو کۆمپانیا ئەو کەسانە هەڵەبژێرێ کە لە ئەزموونی ساڵێکە لەگەڵیانا بووە و خوێندکارەکانیش گرنگی بە خۆیان زیاتر دەدەن چونکە کاتێک ئەیاننێرن بەو کۆمپانیانە بەو کارگانە ئەیانەوێت خۆیان باشتر فێرکەن چونکە لەسەر بنەمای توانستەکانیان هەڵبژێرن نەک وا لەسەر بنەمای شەهادە. باشە یەک بابەتی دیکە هەیە ئەو پێشەنگایانەی کە پێویستە ساڵانە لەلایەن زانکۆکانەوە بکرێتەوە بۆی هەلی کار بۆ خوێندکاران بڕەخسێنێت و پەیوەندی نێوان زانکۆکان لەگەڵ کۆمپانیا تایبەتەکان و کردنەوەی پێشەنگا بۆ ناسینی ئەو کۆمپانیایانە بە خوێندکاران تا هەلی کاریان دەست بکەوێت ئەمە تا چەندە ئەو گرفتە چارەسەر دەکات؟ لە ڕاستیا ئەمە هەنگاوێکە تا ڕادەیەک باشە ئەگینا ئەمە چارەسەری پرۆسەکە ناکا بۆ؟ چونکە ئێستاکە کۆمپانیاکان کێشیان لەوە نییە دەستیان بگاتە دەستی کەسی بەتوانە چونکە هەر بە ڕاگەیاندنی CV job title ێک ینی مەسەن پێویستمان بەو کارە هەیە سەدان کەس تەقدیمەکە من یەک نمونەی بەسیتان بۆ باسەکەم ینی کەسێک وتی پێویستمان بە سێ کارمەند هەبوو بۆ یەکێک لە خەستەخانە ئەهلیەکان با بڵین سەروی 2000 کەس تەقدیمی کردو بۆمان یانی پێویستی بەوە هەبوو نزیکەی یەک مانگێک بەس ئێمە سەیری CV بکەین. ڕێژەیەکی زۆری دەرچوومان هەیە بەڵام چانسێکی کەممان لە بازاڕا هەیە. ئەمە ڕاستی ئەم تەکنیکە لە وڵاتانی ڕۆژاوایە زۆر باوە. زانکۆکان ئەم ڕۆژە ئەکەنەوە و کۆمپانیاکان دێنە ناو زانکۆوە و پێگەیشتنێکە لە نێوانی هەردوو لایە show یەکە تا ڕادەیەک promotion ە بوعدێکی مارکتینی بۆ هەردوو لا هەیە لە ڕاستە و هەندێک گەنجیش ئەتوانێت دەستی کاری دەستکەوێت بەڵام باشترین پرۆسە من ئەوە ئەڵێم پێویستەکە وەکو ئەوروپا کە پێوتێ work placement ساڵی کۆتایی چۆن لە بەشی پزیشکیە هەمانە ساڵی کۆتایی لە خەستەخانە کارەکەن ساڵی کۆتایی بەشەکانمان بڕۆنە ناو بازاڕی کارەوە لەوێ کارکەن تاوەکو خاوەن کارەکان بتوانن ئەو کەسانە هەڵبژێرن کە لەسەر بنەمای توانستە ئەمە یەک، خاڵی دووهەم کاتێک ئێمە خوێندکار ئەنێرینە دەرەوە تێئەگەین خاوەنکار پێویستی بە چی هەیە چونکە خوێندکارەکان دواتر دێنەوە ئەڵێن بۆ نمونە ئەو پسپۆڕیە باشە ئەو لایەنە باشە پێویستەکە گرنگی بەو بوارە بدەین واتە زانکۆکان ئەتوانن پڕۆگرامی خوێندنیان update کەنەوە گۆڕانکاری لەسەر دروست کەن لەسەر بنەمای کێ خاوەنکارێکە ئەوێ کارمەندێکی بۆ بێ ئەم توانستانەیە تیا بێ. زۆر سپاس دکتۆر ئەحمەد حەمە غەریب بەڕێوبەری پەیوەندیەکانی دەرەوەی زانکۆی گەشەپێدانی مرۆیی سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕوونکردنەوەکانت بۆ ئێمە. زۆر سپاس دکتۆر.